دو چالاچی پێک دێت چالاچی چەند ئەوەیە کە بابەتێکی بنێت خو گرنگ بۆ قۆناغی ئەمڕۆکاری سیاسی پێشکەش بە بەشداربووان و قوتابیانی خول یەکەم هێنگاو دەکرێتن چالاچی دوێنشمان بریتیە لە دابەشکردنی دیاری مامۆستا عەلی باپیر کە ئەویش ئەو بەرهەمەیەکە بەو دوایە کەچاپ کرا کە بریتیە لە مۆسوعی بیرکردنەوەی ئیسلامی لە نێوان وحی واقعدا کە تا ئێستا دوو بەرجی لە چاپ کراوە ئێمە لەو دوو چالاچیدا لە چالاچی کە وەکو گوتمان ئێستا حالیان ئێستا بابەتەکەی مامۆستان پێشکەش دەکرێتن کە لە ژێر ناونیشانین سیاسەتکرد دنه روش برزانه چون بوچین او بابته تقریبا دانه ساعت نیو یک دخاینتن دو بدوی تابونی ام بابته ایمان 2000 زنجیره امریکای یک باندې او کو ناوند که دری دکین د دوی توی امریکای دان ام بابته له دنیا اقتصادي خن دنیا نوسین له دوی توی او امریکایان په چاپی دګینن.